سلاطان لبید هر وک بینی تان لە ڤیدیۆی پێشتر باسی ئیفمان کرد و بئیزنی خوا ئەمڕۆ بەردەوام بینە سەر بابەتی ئیف لەگەڵ ئیف ئێرار و ئیف ئەند و ئیف ئۆر بئیزنی خوا بیەکەوە باسێکی دەکەین و هیوادارن جێ ڕەزامەندی ئێوە بێت. بێگومان باشن ڕێگا بۆ تێگەیشتنی هەر فانکشنێك نمونەیەکی زیندوو هەبێ. ئێمە لێرە نمونەکەیمە ئەوەیە مامۆستایەکە کۆمەڵە فێرخوازێکی هەیە دوو ئیمتحانی کردوون. ئەو مامۆستا ئەوێ دەرێزەکانیان دەرکا وە بزانێ چێ نازحە، چێ یەکماڵە، چێ لە دەوری دووەمە وە شێوازەکانی نازح بوون، ئایا لە هەردوو دەرس ئەبێ دەرسی ئینجە نازحەیان ئەگەر لە یەک دەرسش یەکماڵ بێ هەر نازحەیان لە هەردوو دەرس کەوتێ ئینجە بە بابڵێن ساقت حیسابەکرێ. ئەم زۆرە احتیمالاتانە هەمووی لێرە باسیەکەین لە بابەتی ئیف. با یەکەم زار ئێمە ئەڤریجی دەرزەکانیان دەرکەین، واتە معدل لێرە لە ئی چوار ئەڵێن یەکسانە بە کوانەیەکەکەینەوە ئەو نمرەیە کۆ نمرەی دووەم کوانەکە داخین دابش دوو واتە کۆی دوو نمرەکە دابش دوو معدلی یان ئەڤەرجی ئەم فێرخوازە دەرچێ. بەنسبەتەوە کانترش تەنها بەڕاکێشانی ئەو لاکێشەیە ئیستا هەموویان ئەڤەرجەکانیان لە بەرامبەرە. تەنها ئەم فێرخوازە نەبێ لەبەر ئەوەی ئیمتحانێک چی نەکردووە، واتە لە ئیمتحانە نەبووە مامۆستا سفری بۆ داناوە، بەڵکو لێرە شارحەیەکی بۆ داناوە، هاش ڤالیو دەرچووە. تەبعەن هاش ڤالیو نمرە نییە وە شێوەی راپۆرتەکەی مامۆستا نەختی شێوەکەی با بڵێ ناشرینەکە مەقبول ناکە. بۆیە ئێمە فانکشنێکمانەیە کاتوانین ئەو ڤالیۆ لابێن دێنە سەرباسی. بەڵام با پێشتر ئێمە مامۆستایەکە ئەڵێ ئەو فێرخوازانەی کە مەعدەلەکانیان لە 50 زیاترە بە نازی حیسابە و ئەگەر لە 50 کەمتر بوو ئەو بە دەرنەچوو حیسابە. کەواتە وەکو ڤیدیۆیەکی پێشتر باسمان کرد ئەوە بە فانکشنی ئیفەکرێ لەی بچی ئەڵێن ئەڵێن یەکسانە بە تەمان ڕێگاتر. ئێمە لە ڤیدیۆیەکی پێشتر باسی ئەو ڕێگامان کرد کە بەدەست بنووسین ئیف کوانەیەکمان کردەوە، وتمان لێرە سێ داوای هەیە. یەکەمیان لۆجیکەکە چییە، ئەو لۆجیکەیکە ئێمە یان مامۆستاکە ئێوە چییە، ئەڵێن ئەڤەرج ئەگەر گەورەتر بوو یان یەکسان بوو بە 50 ئەوە نازحە، و ئەگەر لە 50 کەمتر بوو ئەوە دەرنەچووە. کەواتە ئەڵێن ئەم نمرەیە گەورەتر بێ یان یەکسان بێ بە 50 فارزە. لێرە چی ئەڵێ ڤالیو ئیفترو ئەلێ ئەگەر ئەم نمرەیە وەکو ئیزانە زیاترە تەمان لە 50، ئەلێ ئەگەر ئەم نمرەیە زیاتر بوو یان یەکسان بە 50 چی لێ بکەم؟ ئیقتیباسەکەکەینەوە ئەڵێن پاست، واتە دەرسوە ئیقتیباسەکە داخین ئینجە فارزە. ئەڵێ باشە، ئەی ئەگەر کەمتر بوو لە 50 یعنی نەیەکسان بە 50 نەزیاتر بوو، ئەی ئەگەر کەمتر بوو ڤالیو ئیف فۆلس ئەڵێن کوانێ بکەوە فەیڵد، واتە دەرنەچووە. اینجا قەوسەکە داخین ئینتەرەکەین ئەبینین زانە دەرسوە. بەڵام ڕێگاتر هەیە پێشەوەی بچین ئیفێڕ و ئیف ئەند و ئیف ئۆر بخوێنین با ڕێگاتر شەیە حەزم کرد بیزانن یان فێربین. ئەوش ئەوەیە هەلێرە یانش لە فۆرمولا ئەلێرە فانکشن هەیە ئینسێر فانکشن، و هەروەها لێرەش هەیە ئینسێر فانکشن. هیچ فەرقیان هەردووکیان یەک جۆرن، یەکی شەکەن. کەواتە با لە فۆرمولا ئەم فانکشن داگرین. لێرە پێت ئەڵێ تەنها ناوی فانکشنەکە بۆ بنووسە، لێرە ئەویش بۆ تەڕیزەکە کە چەند زۆر تێ لەم فانکشنە. ئێمە لێرە چیمانەوێ؟ ئیفمانەوێ. کەواتە من لێرە ئەنووسم ئیف، پاشەوەی نووسیم ئیف ئەڵێم گۆ. تەمان لێرە یەک دانە ئیفمەیە ئەمەیانە ئۆکێ داگرم. لێرە ئەم لاکێشە دەرەچێ یان ئەم پەنجەرێم بۆ دەرەچێ،
هەمان داواکانی پێشتر بکێمە بە دەسەمان نووسی بەڵام ئەو لێرە چییە کە ئەو کەوانە و فارزەکان خۆی ئامادەی کردو تو لە سەر و تەنها لۆجیکەکە بنووسی لەگەڵ تێکستەکانی تریان فۆلس لۆجیکەکەمان چییە وتمان ئەڵین ئەم نمرەیە ئەم نمرەیە گەورەتر بێ یان یەکسان بێ بە پەنجا ئەمە لۆجیکەکەمان بوو دێنە سەر ڤالیو ئۆف ترو باشە ئەگەر ئەم لۆجیکە ڕاست بوو ئەڵین پاست پاست ئەڵین پاست باشە ئەگەر لۆجیکە کەوانە بوو ئەڵین فەیلد ملاحەزە بکەن هەر لێرە نەتیجەکەمان داوەتێ لەبەر ئێمە نمونەمان هەیە شەستۆشتەکەمان هەڵبژار بوو کەواتە لیستە و پێتە لە پاست کەواتە لەم لاکێشە هەموو شوێنەکانی لۆجیک و ڤالیو ترو لەگە ڤالیو فۆڵس حازر کرا بۆ نووسین و هەروەها شەرحی بابەتەکە کراوە کە ئیفچیە یان ڤالیو فۆڵس و ترو چیە و هەروەها نەتیجەکەشت نیشانەدا کەواتە لەسەر ئێمە تەنها ئیستا ئۆکەی داگرین ئیستاەوە پاس دەرس و کەواتە تو دوو ڕێگات هەیە سێ ڕێگات هەیە بۆ نووسینی فەنکشنەکان سە لێرە بلاکەکەش داچەکە ڕاکێشین تەواو ئەمانەی معادلەکانیان لە پەنجا زیاترە پاسدا و ئەوەی لە پەنجا کەمترە فێڵدا هەروەکو لێرە ئەم دوو نمرەیە بینین کەواتە ئەو مامۆستایە لە معدل تەنها دوو فێرخوازی هەیە کە دەرنەچونە ملاحەزاکەین وەکوتمان ڕاپۆرتەکەی کەمێت تێک چوا بڵێن ڕای لێ نیە مامۆستا لەبەر ئەوەی هاش ڤالیوتیایە مامۆستا ڕای لۆشتە نیە مابلێن ئامادەیان ئیدارە تەنها یانەوێ دەرچووە یان دەرنەچووە ئەم جۆرە ڕەمزانیان بۆ نەڕوە بۆ ئەم بابەتەش ئینشاڵا دێنە سەر ئیف ئێرار کام بابەتی حەل کردووە ئێستا مامۆستا لە ڕاپۆرتەکەیدا هاش ڤالیو هەیە ئێوێ ئەو هاش ڤالیە ڤالیوە لابات چۆن ئەو هاش ڤالیوە لابین بە فەنکشنی ئیف ئێرار کەواتە ئێمە لێرە ئەنووسین یەکسانە ئیف ئێرار کەوانەی کەکەینەوە دوو داواکاری هەیە یەک ئەڵێ ڤالیو ڤالیۆکە بڵێ ئەمەیە چونکە ئێمە ئیفەکەمان لەسەر ئەڤەریش دەرکرد کەواتە ڤالیۆکەم ئی چوارە فارزە لێرە ئەڵێ ڤالیو ئیف ئێرار ئەلێ ئەگەر ئەمە ڤالیوتیانە بوو وەکو ئێرە سەمە ڤالیوتیان نییە ئەلێ ئەگەر ڤالیوتیانە بوو چی بکەم ئەڵێن تەنها ئیقتباسێکێنە و داخین واتە بە بەتاڵی بە جێبێلا کەوانەکە داخینەوە ئەمەیان ئیقتباسێکین و یەکسەر داخین مەبەسمان ئەوەیە کە هیچ چیتیانە نووسێت با بەتاڵی بێ ئینتەرەکەین ڕایکێشین ئەبینین هەموو نمرەکان وەکو خۆیەتی هەموو وەکو خۆیەتی بەڵام فەرقەکەی ئەوەیە لێرە هاش ڤالیو لەگەڵ خوێنێنە واتە راپۆرتەکەی ئیستا زیاتر مەقبولە لەبەر ئەوەی فەنکشنی ئیف ئێرار ئەو ئێرارانەی کە ڤالیو نیە هێناهێنێتە ناو ڕیپۆرتەکەی و بە بەتاڵی بەجێ دێنێت دێنە سەر ئیف ئەند لەو نمونەیە مامەساڵێ هەر فێرخوازێک لە یەک لە بابەتەکان دەرنەچوو بێکەواتەوە فێرخوازە دەرنەچووە یعنی شەرتێکی داناوە ئەڵێ ئیلا ئەبێ لە ئیمتحانی یەکەم و ئیمتحانی دووەم دەرچوو بێت ئینجە بە دەرچوو حسابە ئەگەر یەک لەم ئیمتحانانە دەرنەچوو بێت کەواتە بە دەرچوو حساب نییە کەواتە لێرە چیەکەین لەو حاڵەتە ئیف ئەند فەنکشنی ئیف ئەند بەکاردێت بابزانین چۆن فەنکشنی ئیف ئەند بەکاردێت بۆ ئەوەی وەکووتمان شەرتەکەی مامۆستا بەدی بێنێ ئەویش ئەوەیە ئەو فێرخوازە ئەبێ لە هەر دوو ئیمتحانەکە دەرچوو بێت ئینجە بە دەرچوو حسابە لێرە ئەڵێن یەکسانە ئیف کەوانەیەکەینەوە ئیستا لێرە وەکو پێشتر ناکەم ئیف لەبەر ئەوەی من شەرتێترم هەیە جگە لەو ئیفە شەرتێترم هەیە لۆجیکێترم هەیە کە ئەبێ لە هەردوو دەرس دەرچوو بێت کەواتە ئەڵێم ئەند کەوانێترە کەمەوە لێرە ئەڵێ لۆجیکەکە چییە ئیتر چەند لۆجیکێک ئەند
بەڵام لە نمونونەکە ئمە تەنها دوو لۆجیکمان هەیە لەبەرەوەی دو ئیمتحانیان کردووە کەواتە لۆجیکی یەکەم ئەڵێم ئەم نمرەیەی گەورەتر بێ یان یەکسان بێ بە پەنجا فارزە ئیساڵێ ئەی لۆجیکی دۆم چییە؟ ئەڵێم ئیمتحانی دووەمی ئەویش گەورەتر بێ یان یەکسان بێ بە پەنجا ئیسا لێرە تەواو بوو لۆجیکمان لەبەرەوەی تەنها دوو ئیمتحانیان کردووە کەوانە کە داخەم ئەو ئێستا دێتەوە سەر ئیفەکە کەوانەی ئەن تەواو کەواتە گەڕێنەوە سەر بابەتی ئیف ئەلێ ئەگەر ڤالیۆکە تەواو بوو چی بکەم تاوان پاش فاریزە ئەلێ ئەگەر ڤالیۆکە ئیفتر و چی بکەم ئەڵێم پاست لەناو ئیقتیباس تەبعەن فاریزە ئەڵێ باشە ئەی ئەگەر ڤالیۆکە تەواو نەبوو یەک لەو دوو دەرەجانەی دەو ئیمتحاناتانەی یان یەکیان لە پەنجا کەمتر بوو ئەڵێن کەوانەیە کێنەوە فەیڵ کەوانە ئیقتیباسەکە داخێن کەوانە گەورەکەی داخێن ئینتەرەکەین بەڵێ زانا لە ئیمتحانی یەکەم ئیمتحان دووەم دەرسووە کەواتە پاست ماراکێشن تا ئاخری بزانین چێ دەرنەچووە لێرە سێ فێڵمان هەیە ئەمە یەکیان ئەمە لێک دەرس دەرنەچووە لە ئیمتحانیەکەم دەرسەوە لە ئیمتحان دووەم دەرنەچووە کەواتە فێڵە لەبەر ئەوەی ئیف ئەند وایە فانکشنی ئیف ئەند شەرتێکی داناوە ئەڵێ ئەبێ لە هەردوو ئیمتحانا دەرچوو بێ ئەمەیان لێرە پاسە پەنجاونەوە هەیە لە معادل بەڵام لەبەر ئەوەی ئیمتحانی یەکەمی چل بووە کەواتە فێڵ دیداوەتێ ئەمەیان لە هەردوو دەرس دەرنەچووە کەواتە فێڵ کەواتە ئەند ئەبێ هەردوو لۆجیکەکەی جێبەجێ بکە ئینجا دەرەچێ ئەگەر یەک لەو دوو لۆجیکە جێبەجێ نەکرد کەواتە فێڵدا ئەی باشە ئەگەر مامۆساوەتی مشکلە نیە با لە یەک دەرس ئیکمال بێ بەڵام لە یەکێ چەند نازحێ بە نازحە ئەوە لەو حالەتە ئیف ئۆر بەکاردێنین ئێستا مامۆسای وان ئەڵێ شەرتەکەی ئەوەیە بۆ دەرچوون ئەڵێ عەلەقەل فێرخوازەکە لە یەک لە ئیمتحانەکان دەرچوو بێ چی ئیمتحانێکم بێ چی ئیمتحانی دووەم بێ ئەوە بە دەرچوو حیسابە کەواتە لێرە یازی ئیف ئۆر بەکاردێن یەکەم زاڵان ئیف هەروکو پێشتر باسمان کرد کەوانەیە بکەینەوە ئینجاڵێن ئۆر ئینجارە کەوانەی ئۆرەکە ئەکەینەوە هەمان لۆجیکەکانە لۆجیکی یەکەم ئەڵێن ئەم نمرەیە گەورەتر بێ یان یەکسان بێ بە پەنجا فارزە لۆجیکی دووەم ئەڵێن ئەم نمرەیان گەورەتر بێ یان یەکسانە بە پەنجا ئەمە فەرقی نیە لەگەڵ ئەندەکە تا ئێستەوە کوێکە کەوانەکە داخێن فارزە ئیسە دێنەوە سەر ڤالیۆکانی تر و فۆڵسی ئیفەکە ئەڵێ ئەگەر ئەمانەی یەک لەمانەی جێبەجێ کرد ئەڵێن پاست ئیقتیباسەکە داخێن ئەگەرشنا ئەڵێن فێڵ ئیقتیباسەکە داخێن کەوانەکەی ئیفش داخێن و ئینتەرەکەین کەواتە ئێستا ڕاکێشین بۆم و فێرخوازەکانت بزانین فەرقەکەی چی لەگەڵ ئەند ئیف ئۆر فەرقی چێ بێ لەگەڵ ئەند ملاحەزە کەین ئەمانەی لە هەردوو ئیمتحان دەرچوونە پاست لێرە ئەم فێرخوازە فێلد بووە بەڵام لە ئیف ئۆر پاست بووە بۆ بابزانین بوو لەبەر ئەوەی لە ئیمتحانی یەکەم دەرچووە بەڵام تەنە لە ئیمتحان دوو دەرنەچوو بوو کەواتە وەکوتمان ئیف ئۆر ئەڵێ ئەگەر یەک لەم دوو لۆجیکە تەواو بوو کەواتە تەواوە ئەمە شەک لەم دوو لۆجیکەی تەواوە پەنجا و دوو لە پەنجا زیاترە کەواتە بە پاستە چێ هەردوو لۆجیکی فێڵ بوو تەنها ئەم فێرخوازە لەبەر ئەوەی لە هەردوو ئیمتحانەکە لە هەردوو نمرەکەیە لە پەنجا کەمتر بوو ئەو ئیستا باسمان کرد ئیف بوو وا ئیف ئێرۆر ئیف ئەند ئیف ئۆر کەی بەکاردێن وا چۆن بەکاردێن وا شێوازی بەکارهێنانیان چۆنە وا بێگومان لە بابەتەکانی تر و لە ڤیدیۆکانی داهاتوودا ئیف زیاتر بەکاردێنین لەگەڵ کۆماندەکانی تر لەگەڵ فانکشنەکانی تر وا ئینشاڵڵا ستێپ بای ستێپ زیاتر تێگەن لە بابەتی ئیف و بابەتەکان تر تەنها بەردەوام بن لەگەڵمان هیوادارم جێگەی ڕەزامەندی ئێوە بێت زۆر سوپاس